ناکرێ لە هەرێمی کوردستانە دەستی کاری بیانی لە ڕستۆرانت و هۆتێلە پێنجەستێرەی و چواردەستێرەیەکان لەسەر و سەدا هەشتا بێت. واتە دەستی کاری بیانی زۆر زیاتر بێ و کچان و کوڕانی ئێمە بێبەش بن، کەواتە دەتوانین ئێمە وەکو دەستی گەشت و گوزار لە ڕووی توانە مرۆییەکانەوە، بەشی توانە مرۆییەکانەوە توانایان بەهێسکەین لە ڕێگای کەرتی تایبەتەوە لە ڕێگای ڕێکخراونەوە دەوڵەتەکانەوە. بەڵام پێویستەکات مەرجەکان کەرتی تایبەتیش پەسەندی بکات و دەبێت چاودێر بێ. سەرۆکاتی ئەنجومەنی وەزیران لێرەوە من داواکەم کە دەبێت پیاچوونەوە بە هەلی کار لە کەرتی تایبەتا بکاتەوە و دراسەیەکی مۆزۆعی بکەین، بزانین چەندێک لەو کچ و کوڕانی کوردستان کە دەرچووی پەیمانگا و زانکۆ و هەڵگری بڕوانامەی بەرز و لێهاتووین دەرفەتی کاریان بڕەخساو.